ئەمڕۆ دەمانوێت چیرۆکی دوو قەناس بە دەستی لێزانتان بۆ بگێڕینەوە کە بە جیا بۆ چاودێری دوو تاوەر ڕەوانە دەکرێن بۆ ئەوەی پاسەوانی دۆڵێکی گوماناوی بکەن. بەڵام ئەوان نازانن لەو دۆڵە چ بەڵایەک چاوەڕوانیانە. لە سەرەتای چیرۆکەکەدا لە ناو دڵی دارستانێکی چڕ کچە قەناس بە دەستێک بە ناوی جراسا دەبینین کە بەو پێیەی ئەرکی کوشتنی ئامانجە دیارەکانی ڕووسیای لە ئەستۆیە، بۆیە یەکێک لە ئامانجەکانی دوای دابەزینی لە فڕۆکەیەکدا دەکوژێت. دواتر سەردانی باوکی دەکات و پێی دەڵێت کە دەوڵەت ئەرکێکی یەک ساڵەی پێداوە بە مەرجێک لە کاتی ئەنجامدانی نابێت لەگەڵ هیچ کەسێکدا لە پەیوەندیدا بێت. باوکیشی دەڵێت باشە بڕۆ نیگەران مەبە، چونکە من شێرپەنجەی جگەرم هەیە ئەگەر تا شەوی ڤاڵنتاین نەمرم بە دەستی خۆم خۆم ئەکوژم. لە ئەمریکایش کوڕێک دەبینین بە ناوی لیڤای، ئەویش قەناس بەدەستێکی لێزانە بۆیە لە بنکەیەکی سوپای ئەمریکا لەگەڵ ژنێکی پلە بەرز بە ناوی باتلۆمە کۆ دەبێتەوە. پێی دەڵێت لەلایەن سوپای ئەمریکاوە بۆ بەجێهێنانی ئەرکێکی نهێنی داواکراوی، ئەویش ڕازی دەبێت. لیڤای چەند کاتژمێرێک دواتر دوای ئەوەی لە فڕۆکەیەکی سەربازی دێتە هۆشی خۆی، ئەفسەرێک لێی نزیک دەبێتەوە و دواتر کاتژمێر و موبایل و هەموو ئامرازەکانی پەیوەندیکردنی لێ وەردەگرێت. داوای لێکات بە پەڕەشوتێک لە فڕۆکەکە خۆی بخاتە خوارەوە. دواتر لە ناوچەیەکی دارستانی و شاخ و داخدا دەنیشێتەوە، ئەویش نزیک لە دۆڵێکی نامۆ کە بە جۆرێک لە دوکەڵ پڕکراوە. دوای کەمێک سەربازێکی ئەمریکی بە ناوی جیتەی بەرەو ڕووی دێت، لەگەڵ خۆی بۆ تاوەرێکی چاودێری دەیبات کە لە لێواری ئەو دۆڵەیە. جیتەی پێی دەڵێت، پێویستە تۆ بۆ ماوەی ساڵێک لێرە بیت و مانگانە ڕاپۆرتی ئەم ناوچەیە بۆ ناوەند بنێری، ئەگەر بارودۆخەکە بە تەواوی تێکچوو، دوای بیستنی ئاگادارکەرەوەی مەترسی، تەنها چەند خولەکێک کاتت هەیە تا بتوانی هەڵبێیت، چونکە پڕۆتۆکۆڵێک هەیە بە ناوی سەگی وێڵ چالاک دەبێت و هەموو ئەو شوێنە بە تەقینەوەیەک لەناو دەبات. لیڤای لە وەڵامدا دەڵێت کەواتە کاری من ئەوەیە ڕێگە نەدەم هیچ کەسێک بچێتە ناو دۆڵەکەوە. ئەویش پێی دەڵێت نە بابە، تۆ پێویستە ڕێگە لەو بوونەوەرانە بگریت کە لە دۆڵەکە دێنە سەرەوە. ئەویش دواتر کاتێک نارنجۆکێک فڕێ ئەداتە ناو دۆڵەکەوە دەنگی بوونەوەرەکانی لێ بەرز ئەبێتەوە. دواتر ئێمە لە قسەکانی جیتەی تێدەگەین کە لە دەوروبەری ساڵانی 1940 کۆمەڵێک مرۆڤی ئەسپسوار چوونەتە ناو ئەو دۆڵەوە دواتر بۆ هەتاهەتایی ون بوونە و هیچ خەبەرێکیان لێ نەماوە. بۆیە وا دیارە بنی ئەو دۆڵە بە جۆرێک دۆزەخێکە بۆ خۆی. جیتەی پێش ڕۆیشتنی بە لیڤای دەڵێت لە دەمی ئەم دۆڵە زنجیرەیەک سیستەمی لیزەری هەیە کە یەکسەر بە هاتنە سەرەوەی ئەو بوونەوەرانە دەیانتەقێنێتەوە یان بەو دۆشکە تایبەتیانە تەقەیەکی زۆریان لێ دەکرێت. و جگە لەوەیش لێرە زنجیرەیەک لە ڕادار دامەزراوە کە شەپۆڵی هەڵە دەنێرن تاوەکو ئەو شوێنە بە شاراوی بمێنێتەوە. لەگەڵ ئەوەیش ئەبێ بزانی کە تاوەرێکی تر لە ڕووبەڕووتدایە تایبەتە بە بلۆکی ڕووسەکان کە سەربازێکی ڕووسی تێدایە، هەڵبەتە نابێت بە هیچ شێوەیەک پەیوەندی پێوە بکەیت. دوای کۆتاییهاتنی ئەرکی ساڵانەی، هێلیکۆپتەرێک دێت و جیتەی بە کێبڵێک بەرز دەکاتەوە، بەڵام سەرنشینی هێلیکۆپتەرەکە دوای بیستنی کۆدی بەرپرسیارێتەکەی تەقەی لێ دەکات و فڕێی دەداتە خوارەوە، پاشان هەواڵی کوشتنی بە باتلۆمە ئەگەیەنێت. ڕۆژی دواتر لیڤای بارودۆخی ئاسایی ئەو ناوچە بە ناوەند ئەگەیەنێت و لە تاوەری بەرامبەرەکەیەوە دەنگی هەڕەیەک ئەبیسێت. بۆیە بە دووربینێک تەماشایەکی دەکات، هەر لێرەوە ئێمە دەزانین کە ئەو کەسە جراسایە. دوای مانگێک شەوێک جراسا ڕۆژی لەدایکبوونی خۆی پیرۆز دەکات، بۆ ئەوەی بێتاقەتی دەربچێت لە ڕێگەی دووربینێکەوە تەماشای لیڤای دەکات. دواتر بە تەقەیەک سەرنجی لیڤای بۆ لای خۆی ڕادەکێشێت تا نووسراوەکەی ببینێت. ئەویش لە وڵامدا بەم شێوە بۆی دەنووسێت، ئێمە مافی ئەوەمان نییە پێکەوە قسە بکەین. جراسایش دەڵێت من ئەمشەو جەژنی لەدایک بوونمە، هەرچییەکم پێخۆش بێت دەیکەم. لیڤای دوای زانینی ناوەکەی لە دڵخۆشەکەی بەشدار ئەبێت و بەخۆشی ئەو دەخواتەوە. جراسایش دەیخاتە سەر موزیکێک و دەست ئەکات بە هەلەکە سەما. دواتر دەزانین هەردووکیان دوو قەناس بەدەستی لێزانن، بۆیە دەست ئەکەن بە نیشانە شکاندن و هەریەکەیان توانای خۆی پیشانی ئەوی تر ئەدات. جەوێکی خۆش ئەبەنە سەر کە لەناکاو. لەناکاو ڕووبەڕووی بوونەوەرە شەیتانێکان ئەبنەوە. ئەوان سەرکەوتوو دەبن پێکەوە زۆربەی ئەو بوونەوەرانە ئەکوژن. بەڵام دواتر جراسات دەزانێت کە یەکێک لەوان هاتووەتە ناو تاوەرەکەی و تەقەی لێ دەکات و دەیکوژێت. بەڵام کاتێک دەزانن کە ژمارەیان زۆرە، لیڤای دەچێتە سەر دۆشکەکەی و هەموو هەوڵێک ئەدات تا لەناویان ببات و جراسایش لەگەڵ چالاکبوونی سیستمی بەرگری دۆڵەکە بەرگری لە تاوەری بەرامبەری دەکات و لە کۆتایی لەسەر کاغەزێک بە لیڤای دەڵێت ئەمشەو باشترین ڕۆژی جەژنی لەدایکبوونم بووە. ڕۆژی دواتر لە کاتێکدا لیڤای بۆ چاککردنەوەی سیستمی بەرگری تاوەرەکە شۆڕ ئەبێتەوە بۆ ناو دۆڵەکە، ئەویش لە کاتێکدا جراسا چاودێری دەکات، ئەوان سەرنجی فڕۆکەیەکی بێفڕۆکەوان دەدەن کە لەناو دۆڵەکە دێتە دەرەوە و دواتر یەکسەر دەڕوات. بەم شێوەیە ڕۆژانە پێکەوە چێژ لە هاوڕێتی نێوانیان ئەبینن تا شوێنێک دەڕۆن کە وا دیارە یەکتریان خۆش دەوێت. کاتێک لە شەوی ڤاڵنتاین لیڤای بۆی دەردەکەوێت کە جراسا بۆ مردنی باوکی دەگری، دواتر جراسا پەیامێکی بۆ دەنێرێت و پێی دەڵێت خۆزگە لەلام بوویتایە. ئەویش بیرۆکەیەکی بۆ دێت و هەرچۆنێک بێت بەم شێوە zipline ێک ئامادە دەکات، دواتر جراسا cable ی zipline ەکە توند دەبەستێتەوە. لیڤای پێی دەڵێت بۆ نانی ئێوارە ئەبمە میوانت. دوای کورتکردنەوەی ڕیش و خۆ قۆزکردنی بە چەپکە گوڵێکەوە لە ڕێگەی zipline ەکەوە دەچێتە میوانی بۆ لای جراسا. دواتر کاتێک یەکتر ئەبینن، جراسا داوای لێدەکات جارێ خۆی بشوات، دواتر لە ئامێزی خۆرئاوابوونێکی دڵڕفێن پێکەوە لەبارەی ژیانی خۆیان قسە دەکەن. ڕۆژی دواتر لیڤای بڕیار دەدات بگەڕێتەوە بۆ تاوەرەکەی، بەڵام دوای بەرکەوتەی چەند بوونەوەرێک بە بۆمبەکانی سیستمی بەرگری تاوەرەکەی cable ەکەی بەر ئەبێتەوە و دەکەوێتە ناو دۆڵەکەوە. جراسایش دوای بینینی ئەم دیمەنە یەکسەر لە پێناو ڕزگارکردنی بە لەکارخستنی سیستمی لەیزەری دۆڵەکە لە ڕێگەی پەڕەشوتێکەوە خۆی فڕێ ئەداتە ناو دۆڵەکەوە، بەڵام کاتێک دەنیشێتەوە دەکەوێتە ناو ڕووبارێکەوە هەرچۆنێک بێت لە ڕووبارەکە دێتە دەرەوە. دواتر دەبینین کە لیڤای لە دارێک گیری خواردووە ڕۆکێکی نامۆ تاوەکو بەربێتەوە بیکاتە ژەمی خواردنی ئەم ئێوارەی. لەو کاتەی ڕۆکەکە دەیەوێت قوتی بدات جراسا ئەیدۆزێتەوە و ڕزگاری دەکات. دوای کەمێک چەند بوونەوەرێکی ئەسپ سوار هێرشەکەنە سەریان. بەڵام پاڵەوانانی چیرۆکی ئێمە هەموویان دەکوژن. دواتر دەست ئەکەن بە پشکنینی ئەو ناوە، دەگەنە بنکەیەکی سەربازی کۆن کە خاوەندارەکەی بۆ بەریتانیا، یەکێتی سۆڤێت و ئەمریکا دەگەڕێتەوە. لەو کاتە بینەری کەلێنێکی قووڵە بن لە زەویدا، وای بۆ دەچن کە شوێنەواری بوومەلەرزەیەکی بەهێز بێت. ئەوان دواتر ئەچنە ناو کەنیسەیەکەوە، لەوێ کۆمەڵە مرۆڤێک دەدۆزنەوە کە بە ژەهر کۆتایان بە ژیانی خۆیان هێناوە، بەڵام نازانن کە بەڕاستی ئەو مرۆڤانە لە چی ترساون کە ناچار بوونە خۆیان بکوژن. هەر لەو کاتەدا هەندێک بوونەوەر کە جەستەیان لە جاڵجاڵۆکە و سەریان لە کەلەسەری مرۆڤ دەچێت هێرشەکەنە سەریان. لێرەوە بۆمان دەردەکەوێت ئەو کۆمەڵە خەڵکەی کە هاتوونەتە ناو دۆڵەکەوە بە جۆرێک لە ڕوانگەی بۆماوەییەوە گۆڕدراون بۆ ئەم بوونەوەرانە. دواجار جراسا و لیڤای سەرکەوتوو ئەبن و لەوێ خۆیان دەرباز دەکەن. ئەچنە ناو بینایەک کە لە ژێر شاخێکدا دروست کراوە. دوای ئەوەی دەزانن ئەو شوێنە تاقیگەیەک بووە، سەرکەوتوو ئەبن و مۆلیدەی سەرەکی ئەو شوێنە دائەگیرسێنن و بینەری فیلمێکی کۆن دەبن کە پزیشکێک باس لەوە دەکات ئێمە سەرقاڵی دروستکردنی مووشەکێکی کیمیاوی بووین، بەڵام بوومەلەرزەیەکی بەهێز هات و هەموو شتێکی وێران کرد و ئێستا دوای پێنج ڕۆژ زانیومانە هەموومان ئالوودە بووینە، بۆیە لێرە ماینەوە تاوەکو مرۆڤایەتی تووشی ئەم مادە کیمیاییە نەبێ. دوای کەمێک لیڤای لە ڕێگەی لاپتۆپێکەوە بۆی دەردەکەوێت کە ئەوان بۆ سوپای وڵاتەکەیان کار ناکەن بەڵکو بۆ کۆمپانیایەکی تایبەت کاریان کردووە کە لە ڕێگەی کۆمەڵێک فڕۆکەی بێفڕۆکەوان نمونەی DNA ئەو بوونەوەرانە تۆمار دەکەن و لەگەڵ ئەوەیشدا کۆمپانیاکە ئەو شوێنەی بۆمبڕێژ کردووە بۆ کاتێک کە بارودۆخەکە لە کۆنتڕۆڵ دەرچوو ئەو شوێنە لەناو بەرن. ئەوان دواجار ئەوە دەزانن ئەگەر زیاتر لە پێنج ڕۆژ کەسێک بەرکەوتەی لەگەڵ ئەو گازە هەبێت ئالوودە دەبێت. دواتر کاتێک ئەوان لەو بینایە دێنە دەرەوە دیسانەوە ڕووبەڕووی بوونەوەرە ئەسپسوارەکان دەبنەوە. کاتێک یەکێکیان جراسا بەم شێوەیە لەگەڵ خۆی دەبات بەسەر زەویدا ڕایدەکێشێت. لەو لایشەوە لیڤای لەناو تەم و نادیاری شوێنەکەدا ون ئەبێت، بەڵام لەناکاو ڕیاکتۆرێک ئەدۆزێتەوە. بوونەوەرە ئەسپسوارەکە لە خواری ڕیاکتۆرەکە جراسای هەڵواسی و جراسا هەرچۆنێک بێت خۆی ڕزگار ئەکات. لەگەڵی دەبێتە شەڕی بەڵام چاری ناکات تا لیڤای دێت و دەیکوژێت. دوای کەمێک ئۆتۆمبیلێکی سەربازی کۆن ئەدۆزنەوە دەیبەن بۆ لای لێواری بنی دۆڵەکە، لەو کاتەی cable ی zipline ەکەی پێوە گرێ ئەدەن چەند بوونەوەرێک هێرش ئەکاتە سەریان و لە ڕێگەی cable ەکەوە شوێنیان دەکەون، بۆیە لیڤای گاڵۆنی بەنزینی ئۆتۆمبیلەکە کون دەکات و گڕ لە بوونەوەرەکان تێبەر ئەدات، دوای ئەوەی ئۆتۆمبیلەکە ئاگر دەگرێت بە بڕینی cable ەکە فڕێی ئەدەنە ناو دۆڵەکەوە، دواتر بەسەر لاپاڵی دۆڵەکەدا سەردەکەون و دەگەنە tower ی جراسا. ئا لەم کاتەدا ئەوان پێویستە پێنج ڕۆژ لە یەکتر دوور بن بۆی بزانن ئالوودە بوونە یان نا. بۆ ڕۆژی دواتر دوای ئەوەی لیڤای بە zipline ێکی ترەوە بۆ tower ی خۆی دەگەڕێتەوە ڕاپۆرتی خۆی بۆ ناوەند دەنێرێت. بارتلۆمێش دێتە سەر خەت و پێی دەڵێت یەکێک لەناو دۆڵەکە کۆمپیوتەری ئێمەی داگیرساندووە، لیڤای دەڵێت من شتی وام نەکردووە، بۆیە بارتلۆمە پێی دەڵێت کەواتە ئیشی پاسەوانی tower ی بەرامبەرتە هەرچی زووە بیکوژە. بارتلۆمە خۆی باش دەزانێت کە لیڤای و جراسا پێکەوە ئەم کارەیان کردووە، هەر بۆیە خۆی و چەند کەسێک لە هێزەکانی ئامادە دەکات بۆ ئەوی بچێتە گیانی لیڤا و جراسا و هەردووکیان بکوژن. بۆ ئەوی ئەو شوێنە لەناو بەرن جراسا و لیڤای دەست ئەکەن بە بۆمب ڕێژکردنی. هەر لەم کاتەدا هێلیکۆپتەرێک دەردەکەوێت، هەر بۆیە بەرەو شاخەکانی ئەو شوێنە هەڵدێن. دوای ئەوەی بارتلۆمە دەزانێت لە tower ەکانیان نین فەرمان دەرئەکات لە ڕێگەی چەند درۆنێکی جەنگیەوە بیانکوژن. دواجار پاڵەوانانی چیرۆکەکەمان هەرچۆنێک بووە بە تواناکانی خۆیان ئەو درۆنانە ئەخەنە خوارەوە. دواتر ئەچنە بەرزاییەکەوە تاوەکو بە جوانی ئەو بۆمبانەی کە لەسەر ڕادارەکان دایانناوە تەقەی لێبکەن، ئەویش لە پێناو چالاککردنی پڕۆتۆکۆڵی سەگی وێڵ تاوەکو ئەو دۆڵە بە تەواوی وێران بکات. دواتر باتلۆمۆ پیاوەکانی بە بیستنی هۆشداری تەقاندنەوەکە دەست بەجێ هەوڵی هەڵاتن ئەدەن، بەڵام دواجار کاتێک تەقینەوەکە ڕووئەدات شەپۆڵەکەی بەر هێلیکۆپتەرەکەیان دەکەوێت و دەکوژرێن. دواتر جراسا لەناو ئەشکەوتێک خۆی حەشار ئەدات تا بۆ ماوی پێنج ڕۆژ خۆی کەرەنتینە بکات. دواتر ئەچێتە پاریس بۆ ئەو شوێنەی کە لەگەڵ لیڤای بەڵێنیان بەیەکتر دابوو یەکتر ببینن، بەڵام هیچ هەواڵێک لە لیڤای نییە. بیر لەوە دەکاتەوە ڕەنگە لە تەقینەوەکە کوژرابێت یان ئالوودەی گازەکە بووبێت. تا لە کۆتاییدا لە ڕیستۆرانتێک بە دیداری یەکتر شاد ئەبنەوە. بۆ بینینی کورتکراوی فیلمی زیاتر دەتوانیت کلیک لەسەر یەکێک لەم کارتانە بکەیت. بەخوای گەورەتان ئەسپێرین.